بەناوی خوا سلاو هاوڕێیان هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاء اللە. بەڕێزان دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکترۆنییەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان ئەمڕۆ جزدانێکی پارە بۆ ئێوە ئامادەم کردووە کە ئێوە بە ناونووسینێکی بەسیت ئەتوانن 1000 token کە تایبەتە بە جزدانی پارەی ئەم wallet ە بتوانن وەربگرن. بۆ ئەمڕۆ کە من ئەم ڤیدیۆی دروستەکەم 137 دۆلارەکەت، بەڵام تکاتان لێ یەکەم ڤیدیۆکەی بە پێش مەیخن چونکە چۆنیەتی ڕاکێشانی پارەکە لە کۆتایی ڤیدیۆکەم باس کردووە. بۆ بەشداریکردنی ئەم wallet ەم لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتوب، کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە، کلیک لەسەر sign up ەکەی و لێرانە داوای invite code ت لێ یەکە کە من invite code ی خۆم لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب، چونکە ئەگەر invite code ەکە داخیل نەکەن 137 دۆلارەکە شمولی ئێوە ناکەت، واتە زۆر گرنگە ئێوە لێرانە invite code ەکە داخیل بکەن. لە بوشایی دووەمە ژمارە تەلەفونێک هاوڕێیان لێرانە کە کودی عێراقی لەگەل بێ 0964، لێرانەش password ێک وشەی نهێنی دووبارە کەیتەوە و ئەم کودی captcha لێرانە نووسیت و sign up ئەکەیت. بۆ مۆبایلیش بەڕێزانم هەر بەم شێوەیە HUOAN coin ئەنووسیت هەر بەم شێوەیە. بەڵێ ئازیزان هەر وەکو ئەبینن من هاتمە ناو account ی خۆم لەم wallet ەی کە ئەمە جزدانی پارەیەکە، هەر وەکو گوتم بۆ نانووسینێک ئێوە 1000 دانە لەو token ەی وەرەگرن کە نرخی ئێستا 137 دۆلارە. بۆ مۆبایلیش هەر بەم شێوەیە ئەنجامەدەن هەر وەکو من ئەنجامم دا بەڕێزانم هیچ فەرقی نییە، هەروەکو دێنە خوارەوە لێرانە هەروەکو ئەبینن کە لەسەر شەبەکەی تڕۆنیە کاتێک کە ناو نووسینەکەی 1000 دانە لەم دراوەت ئەدەتێ 137 دۆلارەکەت. لێرانە بەشی home دێتەوە سەر سەفحەی wallet ەکە یاخود جزدانی پارەکە لە بەشی market، هەروەکا بینن لێرانە کە ئێستا بە 14 سەنتیە و لێرانەش نمودارەکەی ئەبینن کە تاکو ئێستا چەند بەرەو هەڵکشان و داکشان چووە. بەشی share گرنگترین بەشە ئازیزان کە ئێوە ئەتوانن لێرانە لینکی خۆتان کۆپی بکەن، یەکەم جار ئەبی share ی بکەن ئازیزان لە تەلەگرام یاخود لە واتساپ لە شوێنێک. ئێوە تەنها کلیک لەسەر بۆ نمونە تەلەگرام یەکەیت و لێرانە ئەچیت لە شوێنێک لینکەکەت وەرەگری، لینکەکەت کۆپی یەکەیت و ئەدەیت بەو کەسانەی کە ئەتەوێ بە لینکی تۆ بێن ناونووسین لەم wallet ەی بکەن و توش لێرانە هەروەک ئاماژەی پێکردووە کە چەند لێرانە تۆ پاداش وەرەگری کاتێک کە کەسێک دێ بە لینکی تۆ ناونووسینەکە. بەشی mine یش بەڕێزانم بەشی تەنزیماتە کە تۆ ئەتوانی لێرانە پاسوۆرد، وشەی نهێنی و چوونە دەرەوە و چەند شتی تر لێرانە ئەنجامی بدەیت کە زۆر گرنگ نییە. ئەم wallet ە تازە هاتووە، هەر کاتێک کە ناونووسینەکەی تەواو بوو، نازانم کە چەند ڕۆژێکی تر یاخود چەند مانگێکی تر کە گەشت ئەو حەدەی کە ناونووسینەکەی تەواو بوو، ئینجا تۆ ئەتوانی دراوەکە ڕابکێشی. واتە ئێستا تۆ ناتوانی دراوەکە ڕابکێشی، هەر کاتێک کە دراوەکە ڕاکێشرا من ڤیدیۆیەک بۆ ئێوە دروست ئەکەم بۆ ئەوەی ئێوەش بە ئاسانی بتوانن ئەم دراوەی ڕابکێشن و لەناو exchange ەکان یاخود لەناو هەر سەرڕافێکی تر بتوانن بکەن بە بتوانن بیفروشن و بە ئاسانی دۆلارەکە وەربگرن. من لینکی ئەم جزدانی پارەش لە ژێر ئەم ڤیدیۆی دانم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوەش بەشداری بکەن و 1000 token ی ئەم جزدانی پارەیە وەربگرن. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خۆی گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەڵ.